وەلای ئەمرۆ جەسنە بوو هەموو خەلک ئەمرۆ چوارە هەمووتان جەسنە لەبەرەوە هەموو خەلکە بوویکەم بوو خێرە. لەلای باخی گشتییەوە تێپەڕە و ئاو و ساردی بە خۆڕایی هەڵگرە بە بۆنەی جەژنی قوربانەوە. لێرە ساڵانە وەکو نەریتێکی لێهاتووە کە ئەو کرێکارانەی کە لێرە کار دەکەن، کرێکارانی بیانی کە موسوڵمانن، دێنە ئێرە ئاو و ساردی سارد دادەنێن بۆ میوانان بۆی کە لێرەوە تێپەڕین تینێتی خۆیان بشکێنن. ئەمە بە بۆنەی جەژنی قوربانەوە کە ساڵانێکە بەم شێوازەیە. سڵاوتان لێبێ، چۆنی؟ جەژنێ پیرۆز بێ. جەژن پیرۆز بێ. با من نمەشی ئێوە بکەم. چی ئەم شتێک کە کردوتانە؟ وەلای ئەمرۆ جەسنە بوو هەموو خەلک ئەمرۆ چوارە هەمووتان جەسنە لەبەرەوە هەموو خەلک بوویکەم بوو خێرە. ئەم ئاو و ساردیانە کێ هێناوێتی؟ کۆمەنە بردرە هەموو پارەی کۆی کۆکەم ئینجا دوایی کۆمەن بکری بوو تا دوای یارمەتیە بۆ خەلک. ئەمە هەموو ساڵێک ئەم شتاکەن؟ ئەرێ وەلا. چەند ساڵە لە کوردستان ئەژی؟ من کۆم؟ بەڵێ. من 6 ساڵم لێیە. لە سلێمانی ژیاویەر؟ بەلێ بەلێ. خەڵکی سلێمانی چۆنە؟ هەڵسوکەوتیان چۆنە لەگەڵتا؟ وەڵای تەقریبەن هەمووتان باشە، هەموو نەفەر هەمووان باشە. هەموو باشە. ئەمە تا کەی لێرە ئەبن ئێوە؟ وەڵای جارێک ساردێکم اینجا دوای بیکەم خەڵک هەتا کێ تەواو بێ هەتاوم. ئێوە هندین هەمووتان؟ ئەرێ وەڵا هەموو هندیتانە. یعنی لە هندستانەوە؟ بەلێ بەلێ هەموو هندستان. جەژن لە هندستان چۆنە جەژن کردن؟ جەژن هندستان هەر لێرە چۆنە هەر هندستان هەرەوەیە بەس لای کۆمان ئا کاتی هاوینە زۆر گەرمە هەموو ڕۆژ بوو خەڵکە بوو ساردی ئاو ساردە بوو سەربەت هەیە بە لێرە بەس من ساردی ئاو هەیە بەس هندستان کۆمان سەربەت دروستکەم بوو خۆش لەبەر لێرە بەس ساردی ئاو هەیە لەبەرەوە توانم. یعنی ئەو شەربەتانەی کە لە هندستان دروستەکەی ئەوە دروستەکە خۆتان؟ کۆم کۆم ئا سیرە milk هەیە milk دوایی هەموو دەرمان هەیە بۆ چۆن چۆن هەیە اینجا وەتوانم. ناتوانن لێرە دروستی کەن ئەو شەربەتانە؟ وەلا لێرە نەفەر ناتوانێ بیکۆی بۆ ئێستا سیارە ناتوانم بۆ پەردەک دێنم لەبەرەوە سادەیە بۆ سیارە دێنم نەفەر دوایی کۆی لەبەرەوە. ئەی خواردن چیتان خوارد بۆ بەیانی جەژن چیتان خوارد؟ بەیانی هەر هاتم لێرە بەیانی ڕێک هاتم لێرە مەجال نەبوو نان بیکەم ئێستا بڕۆم لای دوکان فلافل بیکەم تەواو ئێستا دوایی کێ تەواو بێ دوایی هەموو نەفەر دانیشم نانی بیکەم. یعنی نانی جەژنێ فەلافل بووە؟ نا هەتا ئەمڕۆ بوو ئێتا هەموو بەیانی نانێکم کێشەم نییە. دەست خۆش بێ وخوا خێرتان بنووسێ. بەڵێ دەست خۆش بێ. ئای دەست خۆش بێت دەستم لەوە زیاتر نایگرێ. بەڵێ ئەوەی کە ئەیبینن لێرە ئەو خەڵک کرێکارە بیانیانەی کە خەڵکی هندستانن کە مسوڵمانن لە جەژنانی جەژنی قورباندا دێنە ئێرە بۆی کە ئاو و ساردی سارد ئەبەخشن بە ڕێبواران هەم شیرینیش ئەبەخشن بۆیە ئەمان وەکو نەریتێکیان لێکردو هەموو ساڵێک ئەمە دووباراکەنەوە لە بەرامبەر وتێل سلێمانی پاڵاس و دەکەوێتە بەردەمی باخی گشتیەوە و هەموان لێرە کۆوە بنەوە و خۆشی خۆیان بەم شێوازە دەردەبڕن.